ژمارە ئەو شوێنانەی کە لە ماوەی شەش مانگی ڕابردوو پشکنراون کە بریتین لە مارکێت و جێگا و قەسابخانە و ئەم شوێنانە نزیکەی 1925 شوێن و جێگایە و ژمارە ئەو جێگانی کە سزای دارایی درانواتە غەرامە کراون 155 شوێن و جێگایە کە بڕەکەی دەکاتە نزیکەی 6 ملیۆن دینار و ژمارەی ئەو جێگانەی کە لە سەرپێچی ئاگادار کراونەتەوە کە ئەمە هەنێ جار ئەم شوێنانە کاری باشیان کراوە دەستخۆشیشیان لێ کراوە بەڵام لە کاتی بوونی حاڵەتی ناخوازراوە ئاگادار کراونەتەوە لەو سەرپێچیانەیە و ژمارەی ئەو جێگانەی کە بۆ هۆی سەرپێچیوە داخراون نزیکەی 12 شوێن و جێگایە کە ئەمانە پێشتر ئاگادار کراونەتەوە لە هەڵاوکەم و کوڕێتەکانیان لە کاتی دووبارەکردنەوەیاندا سزا دراون بە داخستنی شوێنەکانیان و بری ئەو شتومەکی دەست بەسەراگیراو کە لە ماوەی ئەم شەش مانگەدا دەستی بەسەراگیراوە 17589 کیلۆگرامە کە ئەمە لەبەر بەرژۆندی هاوڵاتیان و پاراست بڵاو نەبوونەوەی نەخۆشی لەو ناوچانە لە ناوچەی کەلارە لە دەرەوەی شار